سەڵاوتان لێبێ من دکتۆر سامی جەلال پسپۆری نەخۆشیەکانی چاو لە نەخۆشخانەی میهرەبانی بۆ ئەمڕۆ دەمەوێ باسی بابەتێکتان لۆ بکەم ئەویش ڕژێنەکانی چەوری لە پێڵوی سەرەوە و خوارەوەی چاو ئەو ڕژێنانە کاریان ئەوەیە دەرهینانی چەوری بۆ ناو چاو بۆی لەگە فرمێسکی چاو تێکەڵاو بن نەرمیەک بە پێڵوی چاو ببەخشێت لە کاتی جولانەوە هەندێک جار ئەو ڕژێنانەی چەوریە توشی هەوکردن دەبن کە پێی دەلێن بە کوردی خۆمان پێی دەلێن پزدوک یان باپشتی یان سیسکە سەڵاوە ئەو لە ئەنجامی هەوکردن ئەو چەوریانە کۆدەبتەوە لە ناو ڕژێنەکان وا دەکا نەخۆش هەست بە ئازار دەکا سۆربوونەوە ئەستووربوون بوونی گرێیەکی نیمچە ڕەق لە پێڵوی چاو چارەسەری ئەو باپشتیە لە بیدایەتا بە مەساج دەبێ لەگەر کوتاڵێکی هەندێک گەرم لە سەری دادەنێی و دوایش مەساجێکی بەو شێوەیە بۆ دەکەی بە سەبری ئەگەر هاتوو ئەو مەساجە چا نەبوو لە خیل ماوەک ئەو کاتە دەبێ بە نەشتەرگەریەکی بچووک ئەو چەوریە بکەیەوە و دەری بێنی. بە نسبەت مەترسیەکانی ئەو نەخۆشە هیچ مەترسیەکی نیە جگە لە زەختکردن لەسەر چاو یان ئازار بۆ ماوەی فەترەک یان بەخۆی چا دەبتەوە یان بە نەشتەرگەریەکی بچوک دەتوانێت چا بتەوە. هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.